of Maher films. لە فیلمی ماهر کە ماوەکەی تەنها سی خولەک دەبێت و لەلایەن محەممەد سلمانەوە کاری دەرهێنانی بۆ ئەنجام دراوە، من ڕۆڵی سەرەکیم بینیوە. ئەوە ئەزموونێکی باش بوو. هەروەها فستیڤاڵی فیلمیش لە دوبەی یەکەمین فستیڤاڵە لە کەنداو. ئێمە زۆر خۆشحاڵین کە فیلمەکەمان لێرە نیشاندرا. بردنەوە تەنها بە مانای بەدەستهێنانی خەڵات نییە، بەڵکو بۆ ئێمە نیشاندانی فیلمەکەمان و بەشداریمان لێرە بردنەوە بوو بۆمان، بەتایبەتی کە خەڵکەکە سەیریان کرد و چێژیان لە فیلمەکەمان بینی. من پرۆدیوسەری فیلمی وەدەردەگرینم. ئێمە بەشداریمان لە پێشبڕکێکەدا کردووە. ئەوەش محەممەد حەمادە دەرهێنەری فیلمەکەیە. پێم وایە کە ئەمە ئەزموونێکی زۆر باش بوو. ئێستا کاتێکی هەستیارەکە چاڕوانی ئەنجامی پێشبڕکێکە دەکەین، بەڵام سەرەڕای هەموو ئەوانەش ئێمە دڵخۆشین. ئەمڕۆ ڕۆژی کۆتایی فستیڤاڵەکەی و ئێستا خەڵاتەکان دابەش دەکرێت. پەنە بەخدا خەڵاتێک پێشکەش بە فیلمەکەمان دەکرێت. من زۆر خۆشحاڵم و خەڵکی ئێرە زۆر میهرەبانن. بە هیوای ئەوەین بە خەڵاتێک بگەڕێنەوە وڵات. بۆ من هیچ فەرق نییە، یعنی ئەگەر خەڵات بگرێ و نەگرێ دروستە، چون مهم ئەوەیە کە فیلمێکمان دروست کرد. دوایە خەڵات ببیتەوە؟ من نازانم، چونکە ژووری هەیە و ئەوە بڕیاری ژووریە و تەنیا فیلمی ڕەشە باش لێرە نییە، ینی 12 فیلم هەنە. ئیتر من نازانم، ینی خەڵات ئەگرێ ناگرێ نازانم. من سینەمام خۆش دەوێت. ناوم حەشیم بەلابیسە، خەڵکی مەغریبم، نووسەر و دەرهێنەری فیلمم. ئەوەش ناوی ئەیوب خەلفاویە. ئەیوب کارەکتەری سەرەشیە لە فیلمەکەدا. چیرۆشی فیلمەکە زۆر سادەیە. باسی ژیانی سادەی جوتیارێک دەکات کە قەرزی وەرگرتووە بۆ خزمەتکردنی زەویەکانی، بەڵام توانای دانەوەی قەرزەکانی نییە. بۆیە ئەو لە بەردەم مەترسی لە دەستدانی زەویەکەی دایە، بەڵام هەوڵ دەدات زەویەکەی بپارێزێت. So he is at risk of losing his land.